سلاوتان لێ بێت خۆشەویستانم ئەم کاتتان باش بۆ ئەمڕۆ لەسەر داوای زۆربەی هاوڕێیان دەمێک بۆ داواتان نەکرد کە بیبەرتان بۆ خۆشە بکەم. من چەند جۆرێکم دابەزانووە دیارە ئەو خانمانەی کە تازە هاتوونە پێیجەوە نەیان بینیوە، ئەو ڤیدیۆیانیان نەبینیوە، ئەم جارێکی تر بۆتان پۆست ئەکەمەوە. لەبەرەوەی بیبەرەکە زۆر تونە لە ژوورەوە بۆنەکەی بڵاو ئەبێتۆ زۆر پێ کۆکی و چاوە پێبرژێتەوە، من لە حەوشە یعنی لە دەرەوە ڤیدیۆکەی ئەکەم. چوار پەرداخ سرکە لە واتەخەر خەلی قەزوێن کردوومەتە ئەو مەنجەڵەوە. یەک کەوشکونیوی چێش خواردن خوێمان هەیە، واتە بەم کەوچکە سرکەکەم خستۆتە سەر ئاگر. چوار پەرداخ سرکە، چوار پەرداخ ئاوە، ئاوەکە شێتی ئەکەم، پەرداخی ئەمانەیە، سرکە و ئاوەکەمان هاتۆتە کۆڵ. ئێستا کەرستەکانی تری وردەوە دەبێت یاد دەکەم. یەک کیلۆ لە بیبەری تونمان هەیە، واتە بیبەری سوور و سەوز. نیو کیلۆ کەلەرممان هەیە، بیبەرەکەشمان ئەمانەیە، ئەم سوور و سەوزانەیە، کەلەرمەکەمان نیو کیلۆیە، خیار و گێزەرەکەشمان نیو کیلۆیە، سیری ئەجەمەکەشم یەک پەرداخە. سەرکە سیری ئەجەمەکەی بۆ زیاد دەکەم. سیرەکەم جوان شۆردەوە کاشمێر لە ئاوەدام ناوە کورساوە. ئێستا بیبەرەکەشی بۆ زیاد دەکەم. بیبەرەکە پێش جنینی شۆردوومەتەوە، دوای جنینیشی شۆردوومەتەوە بۆی ئەم ناوکانەی کەمێکێک بڕوات، کەمەکێک شۆڕۆشتووە ناوکەکانی، چون یەکەشی تۆزە بڕوات لەبەرەوەی زۆر زۆر تونە، زیاد لە حەد تونە. ئێمە دەقەی بۆ ڕائەگرین، چوار دەقەی تر، واتە چوار خولەکی تر، چوار خولەک بکوڵە بیبەرەکە، ناش بێ زۆر نەرم بێت، یعنی کەرەستەکان سەقەت ببن ئەبێت، بەس ئەوەنە زەرد ببن. چوار خولەک بکوڵێت، کەرەستەکانی تری وردە وردە بۆ زیاد ئەکەین. کەلەرمەکەم جنیوە زۆر جوان لە ئاو خەیا شۆردوومەتەوە، گێزەرەکەم پاک کردووە و شۆردوومەتەوە، خیارەکەشم شۆردۆتەوە و پاکم کردووە، یعنی جنیومە بە قاشی خڕوو لە دوای جنینی جارێک تری شۆردوومەتەوە. لە دوای چوار خولە خوڵان بیبەرەکەمان زەرد بووە، نەشمان نەشتوە نەرمەوە بێ، واتە بڵەوە بێ. ئێستا گێزەرەکەی بۆ زیاد ئەکەم. دوای گێزەرەکە گەلەرمەکەی بۆ زیاد ئەکەم. هەر ئەوەنەی تێکەڵ بن لەگەڵ خەیارەکە، هەر ئەوەنە تێکەڵ ببن بۆ نتەم یەکتری بگرن هەڵمێکیان بۆ بێ ئەم کەرستانە بەسیانە، نابێ زۆر زەرد ببێ. ئەگەر زۆر زۆر زەرد ببێت واتە زوو سەقەت ئەبێ بۆ گەن ئەکا. من دروستم کردووە بە چوار، من دام ناو هیچی لێ ناهاتوە، بەس لە سەلاجەیە وردە وردە ئاوە ژێرە ئێهێنە سەرەوە، سەرەوە ئەبینە ژێرەوە ئەبینە بێت. تەنها دەخولەک لەسەر ئاگر ئیهاڵینەوە، ئەمژاوە ئاگامان لێ ئەبێت تێکی ئەدەین کە زانیمان ئەم خیار و گێزەر و کەلەرمەکە زەرد بووە، ڕەنگی زەرتی لێ نیشتووە، تر ئێمە ئاگری ئەکوژێنینەوە. ئەتوان قەرنابێتیشی بۆ زیاد بکەن بە دڵی خۆتان. زۆر کەسیش هەیە یەک کەوچت ئەم بەیتی ئەکات، من حەز ناکەم ئەم جارە تیکەم، بەس زۆر کاتە بۆ تێم کردووە. قەرنابیتەکە زۆر زۆر خۆشە ئەگەر تیابێ قەرنابیت یان گەرمەشامی نەرم تەڕەکە. ئێستا دەخولەکە بیبەرەکەمان لەسەر ئاگر ئەکەن، ئەوە تەهەمیان ڕەنگیان زەرد بووە، تەرەمیان گۆڕە، هەمی سەوزان تۆ نەماوە، بەستێتی ئاگری ئەکوژێنینەوە. لێ ئەگەرم هەتا سەرد ئەبێتەوە، ئەگەر بێت زۆر زەرد بێ، زۆر سەقەت بێ، بەس زەرد نەبێ وەک ئەوەی من یعنی زۆر نەرم نەبێتەوە، وەکو تشاد بەخۆی وردە وردە بێ، ئەگەر تۆ سەقەت نابێت. ئێستا من گوانزە دە خولەکیش دێمەتەوە لەسەر ئاگر ئێوە ئەتوان گوانزە خولەکیش بینەوە، بەس لە گوانزە خولەک زیاتر نا. بیبەرەکەمان سارد بۆتەوە، کردوومانە بە چوار جێگا، کردوومەتە ئەم شوشانەوە، ئەمەیانم دەبێ پلاسکۆیە شوشانیە. سەریان قەپا دەکەم ئەیکەمە سەلاجە بۆ هەچ کاتێک کە پێویستت بێت، ئەتوانی تا سێمان بۆ چوار مانگیش هەڵی بگری، هیچی لەنایەوە کوترشیات هەتا بمێنێتەوە خۆشتر ئەبێت. لەبەر ئەوەی من کەمەکێک زەردم کردووە، یعنی بڵین زۆر نەتوڵاوەتەوە، واتە زۆر لینج نەبووتەوە لەناو ئاوەکەیە،
هر دخولك لنا او كه هشتمت او حتى بشمنت ولا نو سلاجه خوشتر ابد زورن یجوان او تام شي خوشا من وک وترشاد بکاری اهنم بو سر برنج او ساور پیوی اخوی لکه شتي سورو کرا او شفته او امانه ابد بس اوي بلي تونترا بو ام واته تجيكي زياتره تونه لترشاد تونترا ترشاد جاري واهيا زور کس حزکا اما تون بي بس با ام ترشاد نابتون بيت بس اما تونه بو ام فصلو بو ام كات زور زور بسوده بو نخوشي زور بسوده بيبر ام جا ام كرستان شيكتياتي او انا شهر بسودين هي بدار تعقيب كنوه اي وقت وان قال مشامي وخرابي شي بو زياد كان شتي زور زور جوان ورك بيك بو سفرش هو دارم تعقيب كنوه ليوتيوب لايك اخبارنا كان ممكن سبسكرايب يوتيوب ممكن وات سبسكرايب لايك زنگولا كبكن زنگولا سوركا خوارنا كان مليو شي كان بيهن بو فيسبوك كان تن بو جروب كان بو بيج كان تن هو دارم سود لهم فيديو كان ببينن هو ملش صاغيت انا كاتكي خوش وقتها نقال